هەڵبژاردن. جا خۆی ئێمە هەمیشە باسمان لەوە کردووە کە گرنگە یەکێتی بەهێز بێت لە بەغداد بۆ ئەوەی بتوانرێت ماف و شایستەکانی گەلی کورد بە پارێزراوی بمێنێتەوە و یەکێتی بتوانێت ئەو شەڕە بکات، کاندیدەکانی بتوانن ئەو شەڕە بکەن بۆ گەلی کورد لە ئەنجومەنی نوێنەرانی عێراق. ئەمڕۆ لەگەڵەوەی کە لە پایتەختی کوردستانەوە کەرنەڤاڵی بانگەشەی ناساندنی کاندیدانی یەکێتی نیشتیمانی کوردستان بە ئامادەبوونی سەرۆک باڤڵ جەڵاڵ تاڵەبانی بەڕێوە ئەچێت، ئەمە خۆی لە خۆیدا گرنگییەکە کە ئەبێ هەموومان بە ڕوتینێکی زۆرەوە بەشداری لە هەڵبژاردن بکەین و ئەو کاندیدانە یاخود ئەو لیستەی کە ئەمانەوێت دەنگی پێبین. لە نەینەوا یەکێتی نیشتیمانی کوردستان هاوپەیمانییەکی پێکهێناوە کە بە هاوپەیمانی خەڵکی یەکێتی خەڵکی نەینەوا بە ژمارە 281 لە ناو ئەو لیستەیە کاندیدی یەکێتی هەیە ژمارە 8 خاتوو ڕۆنزا زیاد کە کاندیدی یەکێتییە بە ژمارە 8 لە سەر لیستی هاوپەیمانی یەکێتی خەڵکی نەینەوا. ئەنجا ئەم بەیانیە ڕاستەوخۆ لە شێخانەوە لەگەڵمانا ئەبێت، بە تایبەت ئەو ناوچانەی ئەوان کە کێشەی لەسەرە و تا ئێستەش نۆژەن و ئاوەدان نەکراونەتەوە لە دوای ئەو کارەساتانەی کە لە دوای شەڕی داعش ڕوویاندا، بزانین بۆچی یەکێتی بەڕاستی گرنگە کە ئەبێ لە بەغداد بەهێز بێت و بتوانێ پارێزەری سەرجەم کوردستان بێت و بتوانێت خزمەتی تەواوی کوردستان بکات بەبێ جیاوازی. خاتوو ڕۆنزا سپێدە باش و بەیانیت باش. پێمان خۆشە سەرەتا ناوی خۆتمان پێ بڵێین و ناسناوت و ژمارەکەت و ڕەقەمی تەحالوفەکەشمان پێ بڵێ هەم بۆ ئێمەش و هەم بۆ بینەرانیش. بەلێ پێشەکێ سوپاس و بەیانیت باش. ئەس ڕۆنزە زیاد سەیدۆ بەکم کاندیدم لەسەر لیستە ئەتیحاد ئەهل نەینەوا ژمارە 281 و تەسەلسلامژی ڕەقەم هەشتە. بەڵێ باش خاتوو ڕۆنزا یعنی بۆچی گرنگە یەکێتی نیشتیمانی کوردستان بەهێز بێت لە بەغداد و بەهێزبوونی یەکێتی نیشتیمانی کوردستان دەتوانێت چ گۆڕانکارییەک دروست بکات؟ بەلێ بڕاستیژی مە گەلەک جاری مە گۆتیە و هەموو عێراقژی بێ ئاماژەی پێ دەتن کو مام جەلال صمام الامام بوو هەر سەرۆک بافێل ژی لە سەر وێ ڕێبازێ و وێ خەباتێە کو صمام الامانی عێراقیە و یێ کوردستانیە. هێزبوونا یەکەتی نیشتیمانی کوردستان لە بەغدا ئەوە بۆ یەعنی بۆ موچەخۆرە، بۆ کوردستانێ، بۆ مافێ کوردستانێ. ئەمت بینین گەلەکەک گرنگە. یەکەتی نیشتیمانی کوردستان لە بەغدا هەر مشکیلەک هەر تشتەکی هەبت بۆ کوردستانێ ئەمت بینین مەشاکلەک هەر بتن نیڤەکا کوردستانێ و عێراقێدا ڕولێ سەرۆک بافل تەدەخلێ وەختی تێت کە تەتوێ مشکیلێدا تێتە حلکرن مە گەلەک جارا دیت ژی ئەو مەشاکلێت موچە خۆرە وەختێ موچێ وان نەتهادان ئەکسەر تەدەخلا سەرۆک بافل و ڕوو لە یەکێتی نیشتیمانی کوردستان کو ئەو مەشاکلە هاتە چارەسەر کرن لێ ئەمت بینین ڕوو لە یەکێتی نیشتیمانی کوردستان و هێز بووناوان لە بەغدای قەوەتە بۆ کوردستانی هەمووی و بۆ موچەخۆرە و سەرکەفتنەکە کو ئەم دەست خۆڤە بینین ئەو ژی قەوەتە بۆ کوردستانێ و موچەخۆران. بەڵێ خاتوو ڕۆنزا. وەک دەزانین و باسیشت لێ کرد سەرۆک باڤڵ هەمیشە یەکەم کەس بووە لە چارەسەرکردنی کێشەکان و هەموومان ئەوە زۆر باش ئەزانین کەواتە تا چەند گرنگە هەموومان پاڵپشتی بین و هێزێکی زیاتری پێ ببەخشین بۆی کە مافەکانی کورد واتە ئاگاداری مافەکانی کورد بێت و بیپارێزێت و بتوانێت ژیانی خەڵکی کوردستان باشتر بکە. بەلێ چ پێ نەبێتن ئەکید ئەم لازم ئەم هەموو ات پشتەڤان یێ چەندێ بین بۆ سەرکەفتنا ئەڤێ لیستێ و بۆ هەر تشتەکی بۆ هەر کارەکی هەبت لە بەغدا داکو تەدەخلا یەکەدی و تەدەخلا سەرۆک بافێل تێدا بتن بێتە چارەسەر کرن ڤان ئنتخاباتا داژی ئەم دڤێت ئێک دەست ئێک قەوەت ئەمت هاریکار بین. بۆ ئەڤێ لیستێ کو بچن دەنگێ خۆ بدەن و مەقاعدێت زیاتر ئەم بینین بۆ یەکەتی نیشتیمانی کوردستان داکو دەنگێ مە بتر لێ بێتن لە بەغدا داکو هێزا مە بتر بتن کو بەرەڤانیێ ژ ماڤێ خەلکێ خۆ و مافێ کوردستانێ بکەین و کوردا. بەڵێ خاتوو ڕەنزی تۆ بۆ مە بێژە یعنی چۆن بتوانرێ یەکێتی نیشتیمانی کوردستان لە بەغداد بەهێز بێت یعنی سەرۆک باڤڵ دەبێژێت کە ستراتیجی چارەسەری کێشەکان لە بەغدادا کەواتە ئێمە پێویست ناکا بچین بۆ هیچ شوێنێکی تر بۆی کێشەکانی نێوان بەغداد و هەرێم چارەسەر بکەین تەنها لە بەغدادا ئەمە ئەمە بە کێ ئەکرێت ئەو چارەسەرکردنی ئەم کێشانە بە کێ ئەکرێت لە بەغداد؟ ئەکید یانی وەکو مە گوتی هەر لڤان ئینتیخاباتادا ئەم هێزەکە قەوەت ئەم دەستەکی ئەم قەوەت ئەم بچینە لەسەر سندۆقێن دەنگدانێ ئەم دەنگێ خۆ بدەینە ئەڤێ لیستێ کو ئەف لیستە دەنگێت باش بدەست خۆ بینەتن داکو مەقاعدێت زیاتر داکو بەغدا هێزامە بقەوەتر لێ بێتن بۆ مافێ کوردستانێ کو ئەم بقەوەت لوێ دەرکێ بەرەڤانیێ ژ مافێ خەلکێ خۆ بکەین هەر وسە سەرۆک بافل ئەمت بینین کو ئەگەر ئەم مەقاعدێت زیاتر لە بەغدا بینین دێ قەوەتر ئەم قارین تەدەخلێت مەشاکلا بکەین و ئەوان مەشاکلا چارەسەر بکەین. بەڵێ خاتوو ڕۆنزا وەک دەزانین باسمان لەوە کرد سەرۆک باڤڵ هەمیشە پێشکەوتووترینە واتە هەوڵی یاوە کێشەکان چارەسەر بکات و پەیوەندیەکی زۆر باشی هەیە لەگەڵ لایەنەکانی تر لە عێراق تا چەند گرنگە لایەنەکانی تری کوردستان حیزبەکانی تر پاڵپشتی بکەن بۆی یەکدەست بن لە عێراق و مافەکانی کورد زیاتر بپارێزن و بتوانن ئەوەی کە نەکراوە تاکو ئێستا کێشەیە بۆ کوردستان چارەسەر بکرێ واتە وەک لایەنێکی نەتەوەیی. بەلێ بڕاستی مە دیتیە ژی مام جەلال خودێ برەحمەت بێ گەلەک جاری ژی وەختی دگوتن صمام الامان حلال مشاکل بەغدا بوو ناو بینە هەموو پێکهاتەکان یعنی هەر شیعە و شیعە بوون هەر سنە و سنە بوون ناف سنە و شیعە ناف عێراقی و کوردستانی هەر ئەو بوو کو مەشاکل حل دکردن لێ ئەم هەر دبینین سەرۆک باڤل ژی لسەر وێ رێبازیە کو هەر لە بەغدا هەر مەشاکلە کە هەبت لە وێ دەرکێ ژی چارەسەر دکەتن. ئەم دبینین رولێ سەرۆک بافل گەلەکی گرنگە لە بەغدا لە ناف عەرەبا ژی و بۆ هەر دەولەتێ جیوار ژی کو سەرۆک بافل و کە یەکەتی نیشتیمانی کوردستان عیلاقاتێ وان ئتقەوینە گەل هەموو لایان لێ ئەڤە ئتبتە قەوەتەک بۆ ما ئتبتە قەوەتەک بۆ کوردستانێ کو مافێ کوردستانێ و مافێ کوردا بدەست خۆ بینن وەختێ عیلاقاوی الگەل هەموو عێراقێ و گەل هەموو پێکهاتە یە باش بت و یە چارەسەر بتن. بەڵێ خاتوو ڕەنزی ئەگەر جەنابت بچیتە بەغداد و دەنگی متمانەی دەنگدەران بەدەست بێنی چۆن بەردەوامەبی لەسەر خزمەتکردن و لەسەر ئەو ڕێبازەی کە سەرۆک مام جەلال دایڕشت و یەکێتی نیشتمانی کوردستانیش درێژە پێدەری ڕێبازەکەی بێ؟ بەلێ بڕاستی ئەس ئەنداما پەرلەمانی ما یا مەرحەلا پێنجم لەسەر یەکەتی نیشتیمانی کوردستان و نەهاژی ئەس کاندیدم لەسەر لیستە ئەتیحاد ئەهل نەینەوە. ئێمە باسی ئێستا ئەکەین باسی ئەوەی پێشوو ناکەین. خەڵکی بەلێ بەلێ لێ ئەم دێ بەردەوام بین سەر وێ خزمەتێ یامە کێری بۆ خەلکێ خۆ و مەنتەقا خۆ ئەم چەند بکەین بۆ خەلکێ خۆ و مەنتەقا خۆ ئەڤە کێمە ژی دەرحەقی ملەتێ مە و مەنتەقا مە کو گەلەک ئەمت بینین مەنتەقا مە یا بێ سەروبەرە ئژ بەر دوو ئیدارەییە گەلەک مافێ خەلکێ مە ئی خواریە وەختێ ئەم ببینین خەلکێ مە بێن دوو ئیدارەی دە ئەم بچین تەڵەبا حەقێ مەنتەقا خۆ بکەین هەر ئالیەکت بێژتن ئەف مەنتەقە نە سەر ئالیە مە بەیە ئەفە خەلکێ مە ئەت بتە زەحیا بێ چەندێ بڕاستی مە گەلەک شغل شکریە لێ ئەڤە کێمە ژی وەکو ئینشەڵا ئەم دێت بەردەوام بی بۆی خزمەتێ بۆ خەلکێ خۆ بۆ هەر شغلەکی هەبت ما مەکاتب ڤەکینە بۆ خزمەتا خەلکێ خۆ ئینشەڵا بۆ ڕەواتبێت ڕێعایێ بۆ مەنحێت وان بۆ تەعیناتێت وان بۆ هەر تشتەکی هەبتن ئەم دێت بەردەوام بین و خزمەتا خەلکێ خۆدا بین. بەڵێ. بەڕێز چۆن داوا لەو کەسانە ئەکەی لەوانە بەشێکی کەم لە هاوڵاتیان بڕیاریان نابێ کە دەنگ نەیەن لەوانەیە بەهۆی هەر کێشەیەک و قەیرانێک بێ کە لە ئێستادا و لە ڕابردوودا هەبووە چۆن داوایان لێکەی کە ئێستا بێن و دەنگ بەن بۆی دواتر پەشیمان نەبنەوە و داهاتووی خۆیان دیاری بکەن؟ بەلێ ئەکید ئەمت بێژینە وان خەلکە مەدڤێت وەختێ لەسەر سندوقێن دەنگدانێ قەرارا یە باش بدەن بۆ کە ئختیارا وان بۆ ئەوێ لیستێ کە ئەو کە ئەو کیژوان لیستە دێ هاریکاریا وان بت لە بەغدا کیژوان لیستە دێ قەوەتا وان بت دێ دەنگێ وان بت لە بەغدا مەدڤێت ئەوێ لیستێ ئختار کەن کو ئەوێ مافێ کوردستانێ بدەست خۆ بینت. ئەو یە قەوەتا وان بت لە بەغدا مەدڤێت پشتەڤانیەت وێ لیستێ بن. بەڵێ خاتوو. ئەکید چ پێ نەڤێتن لیستا یەکەتی نیشتیمانی کوردستان قەوەتا گەلێ کوردستانە لە بەغدا. بەڵێ خاتوو ڕۆنزی تۆزێک باسی هاوپەیمانی یەکێتی خەڵکی نەینەوامان بۆ بکە چۆن بوو ئەم هاوپەیمانیەش دروست کرا و جەنابیشت کە کاندیدیت لەسەر ئەم قەوارەیە. ڕاستی ئەف لیستە هاتیە چێکردن کو هەر بناوێ وێ ئەتیحاد ئەهل نەینەوەیە یە پێکهاتیەش هەموو پێکهاتیەت نەینەوە کو ئەمت بینین وەکو ئێزدی و شەبەک و براین بسرمان و هەر پێکهاتەکە هەبت ئەدڤێ لیستێدا هاتیە کاندیدکردن ئەوەژی داکو بەڵێ. بەڵێ خاتوو ڕەنزی وا دیارە. چێکردن داکو. بەڵێ بەڵێ کەرەم کە فەرموو. بەلێ. فەرموو کەرەم کە. بەلێ. وەکو ئەف ئاماژە پێدا کو وەختێ ئەف تەحالفە ئیتحاد ئەهل نەینەوە هاتیە چێکردن وەکت بێژن کە لەسەر وێ ناڤی بتن کو هەموو پێکهاتەکان یەکدەست بن و یەکدەنگ بن و بوینە کاندید سەر ڤێ لیستێ دەنگێت باش بدەست خۆڤە بینن بێ فەرق و جیاوازی ئەف لیستە هاتیە هژمارتن بۆ شلای یەکەتی نیشتیمانی کوردستان ڤە. بەڵێ زۆر زۆر سپاس بۆ خاتوو ڕۆنزی زیاد کاندیدی ژمارە هەشتی یەکێتی لە هاوپەیمانی یەکێتی خەڵکی نەینەوا بە ژمارە 281 سپاس کە ئەم بەیانە لەگەڵمانا بووی.